لەم بەشە باس لە بابەتێکی تەندروستی زۆر گرنگ ئەکەین، ڕەنگە زۆرینەمان لەناکاو ئازار لە سنگمانا دروست بووبێ، ڕاستەوخۆ زۆر ترسابێتین بڵێین تووشی نەخۆشی دڵ یاخود تووشی جەڵدە، لەم بابەتانە نەبین. ئەو ئازارەی سنگە لەناکاو کە دروست دەبێ هەموومان خەیاڵمان بۆ ئەوە ئەچێ. ئینجا ئەمڕۆ بە وردی قسە لەسەر ئەوە ئەکەین با بزانین هۆکارەکانی دروستبوونی ئازار لە سنگا خۆی لە چیا ئەبینێتەوە، مەرجە هەموو ئازارێک کە لە سنگا دروست بوو ئێمە بیبەستینەوە بە جەڵدەوە یاخود نا، چەندە گرنگە ئێمە پێشوەختە ناوبەناو پشکنین بۆ هەندێک بابەت هەیە بیکەین بۆ ئەوەی کە دڵنیا بین لە تەندروستی خۆمان. بە شێوازێکی گشتی لەسەر جۆرەکانی جەڵدە، لەسەر ئازارە لەناکاوەکان گفتوگۆکەین، با بزانین لە چ کاتێکا گرنگە سەردانی پزیشک بکەین، ئەگەر ئەم ئازارە تا چەندێک بەردەوام بێت ئەبێ بە هەند وەریگرین، لەو کاتانەیە گرنگە چی بکرێت و هەروەها چارەسەرەکانیش بە چڕ و پڕی گفتوگۆی لەسەرەکەین. ئەم بابەتە تاوتوێکەین لەگەڵ زۆر بەڕێز دکتۆر زیرەک ئەنوەر کە بەڕێزیان پسپۆڕی نەشتەرگەری سنگ و دڵ و بۆڕیەکانی خوێنن. بە خۆشحاڵی ئەمڕۆ لە ستۆدیۆ ڕۆژێکی نوێ وەڵامی سەرجەم پرسیارەکان لە بەڕێزیان وەرەگرین. دکتۆر گیان سڵاو لێبێ و بەخێربێی. سڵاو لە ئێوەش، زۆر سوپاس. زۆر بەخێربێی. دکتۆر لە سەرەتایا وتم ڕەنگە زۆرینەمان تووشی ئازاری لەناکاوی سنگ بووبێتین. ئەم ئازاری لەناکاوە چیە؟ مەرجە هەموو کاتێک ئێمە بیبەستینەوە بە جەڵدەوە؟ بەڵێ. ئازاری لەناکاوی سنگ جۆرێکی ئازار یان نەڕەحەتیەکە کە لە سنگا ڕووئەیا. پێش ئەوەی کە ئەم ئازارە ڕووبا ئەو کەسە هیچ نیشانەیەکی نەخۆشی یان هیچ جۆرێکی قورسی و ئازار و ناڕەحەتی لە سنگیا نەبووە. نەخێر مەرج نییە هەموو جۆرێکی ئازاری سنگ یان ئازاری لەناکاوی سنگ جەڵتە بێ یان بەهۆی نەخۆشییەکانی دڵەوە بێ. لەبەرئەوە هۆکاری تر زۆرن کە هەم ئازاری درێژخایەن هەم ئازاری کتوپڕ و لەناکاوی سنگ دروست دەکەن. باشە زۆر کات ئەڵێن جۆری ئازارەکە مادام لەم لایەمانەوەی ڕێگەی بەستینەوە بە دڵمانەوە یاخود ئەڵێی هەست دەکەین سنگمان زۆر زۆر تونگە، جا پێش پڕۆگرامەکە لانە ڕاست دەکات زۆر خەڵک ئەم پشتە باسەکە ئەڵێ منە هەست بە ئازارەک ئەڵێی بەردێکی زۆر گەورەیان لەسەر سنگم داناوە ئەمە گەڕێتەوە ئەویش هەر گرفتی دڵی هەبێ یاخود چی؟ بەڵێ مەرج نییە ئازارەکانی بەهۆی کە نەخۆشیەکانی دڵەوە تەنها لە لای چەپی سنگ ڕووبەن. لە پزیشکی فریاکەوتن وتەیەک هەیە ئەڵێ هەر ئازارێک لە نێوان شەویلگە بۆ ناوک ڕووبا بە تایبەتی لە فریاکەوتنەکان ئەبێ حسابی جەڵتەی دڵی بۆ بکەی هەتا پشکنینەکان ئەسەلمێنن کە ئەمە جەڵتەی دڵ نییە. بەڵێ. لە شەویلگەوە تا ناوک. بەڵێ. باش. زۆر جار ئەبینی کەسەکە ئازارێکی لەناکاو یان کتوپڕی سنگی هەیە لای چەپ بێ یان لای ڕاست بێ یان هەر شوێنێکی تری سنگ بێ لە بەشی پێشەوە لە بەشی دواوە بۆی هەیە پەیوەندی بە نەخۆشیەکانی دڵەوە هەبێ یان بە جەڵدەی دڵەوە هەبێ یان ئەکرێ پەیوەندی بە نەخۆشی ترەوە هەبێ وەک حاڵەتەکانی کە لە دیواری سنگا ڕۆئەیەن لە دیواری سنگیش ئێمە ئەزانین پێست هەیە پەراسوەکان هەن ماسولکەی تیایە کڕکڕاگەی تیایە. هەروەها سی و پەردەی سی، ئەشێ نەخۆشییەکانی سی وەکو هەوکردنی سییەکان، هەوکردنی پەردەی سی، هەروەها کونبوونی سی و کۆبوونەوەی هەوا لە ناوپۆشی سنگ، جەڵتەی بۆڕی خوێنی سییەکان یان خوێنمەیینی خوێنبەری سییەکان، هەروەها بەرزەپەستانی خوێنبەری سییەکان، ئەمانەش هۆکاری ئازاری سنگن کە پەیوەندی بە سییەکانەوە هەیە. هۆکارەکانی تری وەکو ڕێڕەوی خواردن وەکو. سوتانەوەی ناوپۆشی سورێنچک بەهۆی گەڕانەوەی ترشیی گەدە بۆ ناو سورێنچک، هەروەها تەسکبوونەوەی سورێنچک و گرفتی بە زەحمەت قووتدان، هەروەها هەوکردنەکانی تری وەکو نەخۆشی هەوکردنی زراو یان هەوکردنی پەنکریاس ئەمانەش ئازاری سنگ دروست ئەکەن. نەخۆشیەکانی دڵیش ئەوانەی کە ئازاری سنگ دروست ئەکەن مەرج نیە تەنها جەڵدە بێ. جەڵتە ئێمە ئەزانین بریتیە لە گیرانی تەواوەتی ڕێڕەوی خوێن لە ناو بۆڕیەکانی خوێنی دڵ و بەشێکی دڵ یان بەشێکی زۆری دیواری دڵ بە هیچ جۆرێک خوێنی بۆ ناڕوا و لە ماوەیەکی کەم ئەگەر خوێنی بۆ نەڕوا یان خوێن ڕۆشتنەکە نەگەڕێنرێتەوە ئەو بەشەی ماسولکەی دڵ تووشی مردن ئەبێ. ئەمە ئازارێکی زۆر زۆری هەیە. هەروەها ئەکرێ ئازاری سنگ بەهۆی نەخۆشیەکانی دڵ بەهۆی تەسکبوونەوە نەک گیران تەنها تەسکبوونەوەی خوێنبەرەکانی دڵ ئەبنە هۆی ئازاری سنگ بە تایبەتی لە کاتی هیلاکبوونا و لەو کاتەی کە ماسولکەی دڵ پێویستی بە بڕێکی زۆرتری خوێن و ئۆکسجین ئەبێ. هەوکردنی پەردەی دڵ ئەویش هۆکارێکە بۆ دروستبوونی ئازاری سنگ کە ئەمەیان پەردەی دڵە نەک ماسولکەکانی دڵ. هەروەها جۆرێکی تری نەخۆشی هەیە هەڵدڕانی شاخوێنبەری پێ ئەڵێن، شاخوێنبەر ئەو خوێنبەرە سەرەکییە کە خوێن لە دڵەوە ئەگوازێتەوە بەرەو جەستە، زۆر جار ڕۆئەیە کە ئەو خوێنبەرە تووشی هەڵدڕان ئەبێت و ئازارێکی زۆر زۆر دروست ئەکا بە تایبەتی لە ناوچەی سنگ و پشت، ئەویشیان حاڵەتێکە ئەگەر زوو چارەسەر نەکرێت لەوانەیە. ئەو کەسەی تووشی ئەو حاڵەتە بووە گرفتێکی زۆر گەورەی بۆ دروست بێ. دەستە خۆش بێ دکتۆر لەسەر هەموو ئەو جۆرانەی کە بەڕێزت باست لێوە کرد کامیان زۆرترین هەیە لە کامیانە خەڵک زۆرتر گیرۆدەی دەستێتی؟ بەڵێ ئەبێ ئەو کەسانەی کە تووشی ئازاری سنگ ئەکەین پۆلێن بکرێن. باشە. هەرە زۆری هۆکارەکانی ئازاری سنگ لە گەنجانا ئەگەر باس بکەین زیاتر بەهۆی کێشەکانی دیواری سنگە هەروەها بەهۆی کێشەکانی گەڕانەوەی ترشەڵۆکی گەدە بۆ سورێنچک و ئەو حاڵەتانەی کە پەیوەندی بە دڵەوە نییە. بەڵام کە کەسەکە بە تەمەندا ئەچێ بۆ نموونە لە دوای تەمەنی 40 ساڵی لەوانەیە هۆکارەکان زیاتر بگەڕێنەوە بۆ نەخۆشیەکانی دڵ و نەخۆشیەکانی سییەکان بە تایبەتی لەو کەسانەی کە جگەرە ئەکێشن، کێشی لەشیان زۆرە، چەوریەکانیان بەرزە، نەخۆشی شەکرە و نەخۆشی بەرزەپەستانی خوێنیان هەیە، لەم حاڵەتانە بۆی هەیە کە هۆکاری سەرەکی ئازارەکانی سنگ نەخۆشیەکانی دڵ یان نەخۆشیەکانی سییەکان بێت. دکتۆر زۆر جار ئەڵێین هەر هیچ ئازارێ بەبێ هۆکار نابێت یانی ئێستا بینی ئەوەنەی گەنج تووشی جەڵدەی دڵ ئەبێت پیرەکان باشترن ئەڵێ پیرەکان زیاتر تەحەمولی ئەکەن کەواتە ئەم ئازارە کە لە کتوپڕە لەپڕ بۆیەت هۆکارەکانی چییە؟ با بگەڕێینەوە یەکێ لە هۆکارە سەرەکیەکانی ئەوەی قەڵەوی یەکێکە باست کردووە خواردنی ئێستامان تا چەند کاریگەری هەیە وە ئایا وەرزش کردنمان تا چەند کاریگەری هەیە lifestyle مان تا چەند کاریگەری هەیە لە هەمووی گرنگتر باری دەروونی تا چەند کاریگەری هەیە کە بەردەوام من قەلەق و ڕاڕا و بیرکردنەوەکانم هەبێت دڵەڕاوکێیەکی زۆرم بۆ دروست بێ ئەم هۆکارانە تا چەند پەیوەندیان بەوەی کە من ئازارم بۆ دروست بێ یاخو بۆریەکی خوێنم بگیرێ یاخو سییەکانم ناتەواو بێ دواجار جەڵتەیەکی دڵم بۆ دروست بێ ئەمانە تا چەند هۆکارن؟ بەڵێ هەر لە هۆکارەکانی ئازاری سنگەوە خاڵێکی تر هەیە کە ئەبێ باسی کەین هۆکاری دەروونیە بە تایبەتی ئەو کەسانەی کە تووشی نۆرەی ترس ئەبن یان دڵەڕاوکێیان لەگەڵایە، ئەمەش هۆکارێکی ترە بۆ تووشبوون بە ئازار، یەعنی مەرج نییە هەموو ئازارێکی سنگ ئازاری جەستەیی بێ، هەنێ جار بۆی هەیە باری دەروونی ئەو کەسە و زۆر بیرکردنەوە و هەروەها بیرکردنەوە لەوەی ئایا تووشی نەخۆشی ئەبم یان تووش بوومە یان دڵم نەخۆشە سییەکانم نەخۆشە ئازار دروست ئەکەن. جاری وایە هیچیشی نییە بۆ پشکنین بۆ لای ئێوە. بە دڵنیاییەوە و هەنێ جاریش جۆرێکی تری ئازاری سنگ هەیە بەهۆی ئەوەی پێی ئەڵێن پشتێنەی ئاگرین یان حزام ناری جۆرێکی ڤایرۆسە، herpes simplex virus ی پێ ئەڵێن، لە هێڵێکی دیاریکراو لە سنگ یان لە سک یان هەر لە شوێنێکی تری جەستە دروست ئەبێ، ئەمەش جۆرێکی تری ئازار دروست دەکا، هۆکارن. بە نسبەت چۆنیەتی ژیان کردن یان lifestyle و کاریگەری لەسەر دروستبوونی ئازاری سنگ و دروستبوونی جەڵتە بە تایبەتی، بەڵێ ڕۆڵێکی زۆر زۆر گرنگی هەیە. ئەو کەسانەی کە تەندروست ناژین، کە ئەڵێین تەندروست ناژین بۆ نموونە جگەرە ئەکێشن، کێشی لەشیان بەرزە، نەخۆشی بەرزەپەستانی خوێنیان هەیە و کۆنتڕۆڵ نەکراوە، شەکرەیان هەیە و کۆنتڕۆڵ نەکراوە، ئەو جۆرە خواردنانەی کە بڕێکی زۆری کالۆریان تیایە، هەروەها ئەوانە کە وەرزش ناکەن و بڵێن ئەو کالۆریەی کە وەری ئەگرن نایسوتێنن، جوڵەیان کەمە، بۆ نمونە دایم لەناو کەش و هەوایەکی ناپاک یان پیس ئەژین، ئەمانە هەمووی کاریگەری خۆی هەیە لەسەر تەسکبوونەوەی خوێنبەرەکان لە جەستە و بەتایبەتی خوێنبەرەکانی دڵ، کڵۆ بڵێین کەڵەکەبوونی چەوری لەناو خوێنبەرەکان و تەسکبوونەوەیان و لە دواییشا دروستبوونی تەسکبوونەوە و هەروەها گیرانی خوێنبەرەکان و دروستبوونی جەڵدە. زۆر باشە کەواتە دکتۆر ئەو ئازاری جەڵدەی دڵەی کە بۆ نمونە لە چاو ئازارەکانی تری سنگە جیایەکاتەوە چیە؟ چۆن کەسێک بزانێت کە بەڵێ ئەم ئازارەی کە یەتی جەڵدەیە و بە زووترین کات بچێت بۆ نزیکترین بنکەی تەندروستی لێوەی؟ بەڵێ حەتمەن نەخۆشیەکانی دڵ جگە لە ئازار ئەبێ نیشانەی تریشی لەگەڵا بێ بۆ نمونە ئەو کەسە کە لە کاتی تووشی ئازارەکە ئەبێ یەکەم جار ئەوەیە کە ئازارەکەی بە هیلاکی زیاد ئەکات و بە ئیسراحەت باشتر ئەبێتەوە. دووەمیان ئەوەیە هەناسە توندی لەگەڵا، هەنێ جار لەوانەیە دڵ تێکەڵهاتن و تەنانەت ڕشانەوەشی لەگەڵا بێ، هەروەها سەرگێژ خواردنی لەگەڵا بێ و لەوەش گرنگتر ئەوەیە کەسەکە پێشتر ئەزانێ لەوانەیە نەخۆشی دڵی هەبووبێ، پێشتر پشکنینی کردبێ یان پێی وترابێ کە کێشەیەک لە دڵیا هەیە. ئەگەر بێینە سەر ئەو ئازارانەی پەیوەندیان بە سییەکان و کۆئەندامی هەناسەوەیە، زیاتر ئەو ئازارانە ئەوانیش هەناسە توندیان لەگەڵە، بەڵام لەگەڵ هەناسەدان و وەرگرتنی هەناسەی قووڵا ئازارەکە. زیا ئەکا. چ جیاوازیەک هەیە ئەوەی کە لە نیشانەی جەڵدەیا هەبێ لە ئازارەکانی ترا نەبێ لە گرفتەکانی ترا نەبێ چ شتێک یەکسەر ئەبێ بە هەند وەرگیرێ زۆربەی دکتۆر؟ جار سەرگێژ خواردن و دڵتێکەڵ هاتن، سەرگێژ خواردنەکە بەهۆی ئەوەیە کە جەڵدەی دڵ یان زەبحەی دڵ دروست ئەبێ پەستانی خوێن دائەبەزێ کە پەستانی خوێن دابەزی کەسەکە تووشی سەرگێژ خواردن یەت و دوای ئەوە تووشی دڵەکوتێ یەت ئەڵێ دڵم پەلە پەلەکا یان هەست بە لێدانی دڵم ئەکەم ئەمانە زیاتر پەیوەندی بە نەخۆشیەکانی دڵەوە هەیە. دکتۆر بابەتی کە هەیە زۆر گرنگە یانی زۆر جار ئێمە وتا وەک لانا ئەڵێت چی ئازارێکیان بزانین ئەوەیە یانی بەس بێجگە لەوەی ئازارەکەم بۆ بێ پێویستە ئێمە تەمەنێکی دیاریکراو هەیە کۆمەڵێ پشکنین بۆ دڵمان بکەین بۆ بۆریەکانی خوێنمان بکەین کە بۆی لە کوتوپڕ گرفتمان بۆ دروست نەبێت؟ بەڵێ بۆ هەموو ئەو کەسانەی کە ڕیسکیان هەیە تووشی نەخۆشیەکانی دڵ بن بۆنموونە ئەو هۆکارانەی باسمان کرد پێشتر کە کەسێک شەکرەی هەبێ، بەرزە پەستانی خوێنی هەبێ یان چەوریەکانی خوێنیان بەرز بێ ئەبێ زوو زوو سەردانی پزیشک بکەن، سەردانی پزیشکی پسپۆڕی دڵ و هەناو بکەن بۆ نموونە بۆ ئەنجامدانی. ببورە ئەگەر ئەم کەسە ئەم شەکرە و زەختەشی نەبێت ترسێکی ئەوەی هەیە باوکی تووشی جەڵتەی دڵ بووە یاخود شەکرەی هەیە یان زەختی هەیە ئەم بەبێ هیچ شتێک ئەچێ پشکنینەکە ئەڵێ لەوانەیە کاریگەری بۆماوەیی هەبێ ئەوەشمان پێ بڵێ بەڵام لە چ تەمەنێکا من ئەگەر کەسێکین گرفتمان نەبێ ئیشەڵا کەسیش گرفتی نابێ چۆن ئەچین پشکنین بۆ چەوریەکەین بۆ چەوریەکانمان بەرزە یان نزمە بۆ شەکرەیەکەین بۆ بەرزی خوێنەکەین بۆ دڵیشمان ئەتوانین بیکەین ئێستا کە ئیکۆ ئەکرێ کۆمەڵێش پشکنینی جیاواز ئەکرێ بۆی کە من دڵنیا بم لە خۆم ئایا دڵم باشە تەندروستە؟ بەڵێ بە دڵنیاییەوە ئەو کەسانەی کە ئەگەنە سەروو تەمەنی 40 ساڵی باشتر وایە لانی کەم ساڵی جارێک ئەو پشکنینانە بکەن کە پێی ئەوترێ پشکنینی گشتی بۆنمونە پشکنینێکی ڕێژەی خوێنە هەروەها چەوریەکانی ناو خوێنە پشکنینێکی غودەی دەرەقیە گورچیلەکانە، جگەرە. ئەو کەسانەی کە ڕیسکیان هەیە تووشی نەخۆشیەکان بن بۆ نموونە کێشەی بۆماوەییان هەیە یان خواردنە کحولیەکان ئەخۆنەوە یان جگەرە ئەکێشن لەوانەیە پێویست کا زووتریش شەش مانگ جارێ ئەو جۆرە پشکنینانە ئەنجام بدەن. هەروەها بۆ زانینی بوونی کێشە لە دڵ بۆ نموونە پێویستەکا هێلکاری دڵ ئەنجام بدرێ، پێویستەکا بۆ نموونە ئیکۆی دڵ ساڵی جارێک ئەنجام بدرێ بۆ ئەو کەسانەی کە مەترسی تووشبوون بە نەخۆشییەکانی دڵیان هەیە، ئەو کەسانەش کە خۆیان ئازاریان هەیە و ئەمانەوێ بۆی دڵنیا بین ئەو ئازارە پەیوەندی بە دڵەوە هەیە یان نا، لەگەڵ پشکنینی هێلکاری دڵ و هەروەها ئیکۆی دڵ، لەوانەیە پێویست بکات CT scan ی خوێنبەرەکانی دڵ ئەنجام بدەن، ئەوەی کە زۆر کەس پێ ئەوترێت جێگرەوەی قەستەڕەیە. هەندێک جاریش پێویستەکا بەپێی ئەوەی کە پزیشکەکە بڕیار ئەیا پێویستەکا قەستەڕەی تەشخیسی یان بۆ دەستنیشانکردنی تەسکبوونەوە و گیران ئەنجام بدەن و هەندێک جار ئەگەر گیران یان تەسکبوونەوەی تیابوو پێویستەکا هەر لە کاتی قەستەڕەکە یان لە session ێکی ترا بۆ نموونە شەبەکە و باڵۆن ئەنجام بدەن یان هەندێک کەسی تر هەیە. بەڵێ چارەسەرەکەیان لە ڕێگای شەبەکە و باڵۆنیش ناکرێ ئەبێ نەشتەرگەری چاندنی خوێنبەر ئەنجام بدەن. زۆر باشە دکتۆر قسەیەک هەیە لە لای خۆمان ئەمەوێت تۆ لە ڕووی زانستی پزیشکیەوە بۆمان پشتڕاست کەیتەوە بۆچی لە لای خۆمان ئەڵێن کەسانی بەتەمەن بەرگەی جەڵدە ئەگرن بەڵام لە گەنجا گەنج کە جەڵدە لێی یا یەکسەر لە یا بە عەرزە ئەمە بۆ وایە بەو شێوازەیە؟ لەوانەیە بەو شێوازە نەبێ بە عەکسی ئەوە بێ چونکە کەسانی بەتەمەن بەرگری جەستەیان بۆ زۆر شت کەمتر ئەبێتەوە، بەڵام یەک خاڵ هەیە ئەوانەی کە تەمەنێکی زۆریان کردووە و لەپڕ تووشی گیرانی خوێنبەرەکان نەبوونە، خوێنبەرەکانیان تەسک بووەتەوە وردە وردە تا کەوتۆتە ئەو حاڵەتەی کە بە تەواوی بگیرێ بە درێژایی کات کە ئەو خوێنبەرانە تەسکەبنەوە ماسولکەی دڵ خۆی ڕائەهێنێ لەگەڵ کەمی ئۆکسجین و کەمی بۆ ڕۆشتنی خوێن بەڵام لە گەنجانا لەبەر ئەوەی لەپڕ تووشی ئەو حاڵەتە ئەبن و پێشتر خوێنبەرەکانیان تەسکبوونەوەی تیا نەبووە و گیرانی لەپڕ تووشی گیرانە بێ ماسولکەکە لەپڕ لە سەرەتایە خوێنێکی باشی بۆ ئەڕوا ئۆکسجین و گلوکۆزێکی باشی بۆ ئەڕوا لەپڕ ئەمەی هەموو لێ ئەبڕێ بۆیە لەوانەیە زیاتر هەست بە ئازارەکەی بکەن، زیاتر کاریگەری لەسەر دڵیان هەبێ. باشە دکتۆر ئینجا با بێینە سەر ئەوەی کە یەخوا کەس توشی ئەمە نەبێ بەڵام ئیتر کە توش بوو هەر یەکەو بە جۆرێکە بڕیارەکەش لای ئێوەی پزیشکی بەڕێزە هەندێک کەس لەوانەیە دەمارێکی گیرابێ لە ڕێگەی قەستەرەوە بتوانن ئەم دەمارەی بۆ چارەسەر بکەن یان شەبەکە و باڵۆنی بۆ دانێن یان هەندێک کەس کۆمەڵێک گرفتی کارەبایی دڵی هەیە دوایش ئەگەر ڕوونکردنەوەیەکمان بەیتێ لەسەر ئەوە یاخود ئەوسا لە ڕابردووە بە نەشتەرگەوری. گەورە ئەکرد جا جامەدرا کردنەوەی سنگ بوو یانی تەنانەت ئیوی پزیشک سنگتان ئەکردەوە کە بە عەمەلیاتێکی یەکێکە لە عەمەلیاتە زۆر قورسەکان. چ کاتێک ئەکەونە سەر ئەو بڕیارە کە ئەم نەشتەرگەریە گەورەیە بکەن؟ کەسەکە بێت چی مش کێشەیەکی زۆر گەورەی هەبووبێ یاخود پشتگوێ خرابێت یاخود چەند دەمارێکی زۆرتری گیرابێت یاخود کاریگەری زۆر لەسەر دڵی بەجێهێشتبێت. یان هەر دکتۆر هاوکات بۆ پرسیارەکەی و لە ڕابردووە زۆر بە نەشتەرگەریەکی گەورە تەماشای ئەمە کرا کە کەسێک فەتح سەدری بۆ بکرایە ئینجا تۆ پێمان بڵێ بە هەمان میکانیزمی کۆن ئەکرێ ئێستاش یان ئاسانکاری تر کرا؟ ئێستا باسی ئەکەین بۆ چارەسەری ئەو جۆرە گرفتانە تەسکبوونەوە و گیرانی خوێنبەرەکانی دڵ سەرەتا ئێمە ئەڵێین lifestyle modification گۆڕان لە شێوازی ژیان بۆ نموونە کەسەکە ئەبێ ئەگەر جگەرە کێشە ئەبێ واز لە جگەرە کێشان بێنێ ئەبێ دەرمان بەکار بێنێ بۆ دابەزاندنی ڕێژەی چەوری، بۆ کۆنتڕۆڵکردنی پەستانی خوێن، بۆ کۆنتڕۆڵکردنی شەکرە، وەرزش بکات، جوڵەی هەبێ، خواردنی تەندروست بخوات. ئینجا ختۆی دوای ئەوە ئەو دەرمانانەی کە دەمارەکانی خوێن فراوانتر ئەکەن یان ئەیانکەنەوە، وەکو بەکارهێنانی دەرمانی ئەسپرین، هەروەها دەرمانی دژە خوێنمەیینەکان، وەکو باسمان کرد پێشتریش دەرمانی نزمکردنەوەی ئاستی چەورییەکان لە ناو خوێن. ئەو چارەخوازانەی کە بەم جۆرە بە گۆڕانکاری لە شێوازی ژیان و هەروەها بە دەرمان کۆنتڕۆڵ ناکرێن، ئینجا پێویست دەکات لە ڕێگای قەستەڕە و شەبەکە و باڵۆن ئەو تەسکبوونەوە و گیرانانە لە خوێنبەرەکانی دڵ چارەسەر بکرێ. پێشان تەنها شەبەکە یان شەبەکە و باڵۆن ئەکرا، ئەوەی ئێسە هەیە لە هەنێ حاڵاتی دیاری کراو مەرج نیە بۆ هەموو کەسێک ببێ شتێک هەیە rotablator ی پێ ئەڵێ وەکو drill وایە ئەچێتە ناو ئەو کڵۆ چەوریە و بەناویا ئەسوڕێتەوە کڵۆ چەوریەکە ئەشکێنێت و ئەیکاتەوە ئەمە ڕێگایەکی تازەیە چەند ساڵێکە زیا کراوە بۆ قەستەڕە. بەڵام بە گشتی ئەوانەی کە پێویستیان بە نەشتەرگەری دڵی کراوە و گۆڕینی خوێنبەرەکان یان چاندنی خوێنبەر هەیە، ئەوانەن کە سوود لە دەرمان و سوود لە قەستەڕە نابینن. سێ خوێنبەر یان زیاتری دڵیان گیراوە و پێویستی بە کردنەوە هەیە. هەر کەسێک سێ خوێنبەری هەبێ، قەستەڕە لە چارەسەرکردنا ڕۆڵی نییە، ئەبێ بە نەشتەرگەری بیکا. ئەوەی خوێنبەری سەرەکی دڵ یان خوێنبەری سەرەکی لای چەپی دڵی پێ ئەڵێن گیرابێ ئەمە هەر ئەبێ بە نەشتەرگەری بیکات لە قەستەڕە مەجالی تیانە بۆ چارەسەرکردنی ئەو حاڵەتە ئەو کەسانەی کە کێشەی تری دڵیان هەیە و پێویستەکە بۆ نمونە زمانەیەکی دڵ بگۆڕن لەبەرەوەی ئەو کەسە نەشتەرگەری دڵەکەی هەر بۆ ئەکرێ پێویست ناکە دەمارەکان بە قەستەڕە بکرێتەوە ئینجا نەشتەرگەری بۆ زمانەکە ئەنجامدا هەمووی لە یەک کاتە بە نەشتەرگەری ئەتوانرێ ئەنجام بدرێ. بە نسبەت جۆرەکانی نەشتەرگەری دڵیش بەڵێ کاتی خۆی تەنها نەشتەرگەریە تەقلیدیەکە هەبوو ئەوەی کە ئێسقانی کۆڵەی سنگ ئەکرایەوە و ئەچوونە ناوەوە. ئێستەش لەگەڵا بێ زۆربەی زۆری حاڵەتەکان ئەم ڕێگایە هەر باشترین ڕێگای چارەسەرە هەرچەندە نەخۆشی ئێمە حەز ئەکا ئەڵێ بە نازوڕ یان بە کردنەوەی تەنیشتی سنگ بۆم بکەن خۆی ئەوەی خەڵک بە عام پێی ئەڵێ نازوڕ نازوڕ نییە ئەوەی کە نەشتەرگەری دڵی پێ ئەکرێ لەوانەیە نازوڕ تەنها بەکارەهێنرێ بۆ وەرگرتنی ئەو خوێنبەرەی کە زەرع ئەکرێ ئەگینا هەر سنگ ئەکرێتەوە بەڵام لە جیاتی لە بەشی پێشەوە بکرێتەوە لە تەنیشتی لای ڕاست یان لە لای چەپ ئەکرێتەوە لە نێوان دوو پەراسوو. کەمترە شوێن. بەڵێ کردنەوەی سنگی تەنیشتی پێ ئەڵێن لەو حاڵەتەیا ئێسقان ناشکێنی ئێسقان ناکەیتەوە تەنها دوو پەراسوو لە یەک جیا ئەکەیتەوە و ماسولکەکەی نێوانیان ئەبڕی ئەچیتە سەر بەڵام ئەوەش بۆ هەموو حاڵەتێک نابێ بۆ نموونە گەر کەسێک سێ دەماری دڵی گیرابێت تۆ ناتوانی لە لای چەپ بچی دەماری لای ڕاستیش بگۆڕی یان لە لای ڕاست بیکەیتەوە بچی خوێنبەرەکانی لای چەپیش بگۆڕی. باشتر وایە ئەو کەسانەی کە دەمارەکانیان زۆرە یان دڵیان گەورەیە یان کێشەی تریان هەیە هەر بە نەشتەرگەریە تەقلیدەکەی کردنەوەی ئێسقانی کۆڵەی سنگ بکرێنەوە. زۆر باشە دەست خۆش بێت دکتۆر ئەگەر کەسێک جگە لە نەخۆشیەکانی دڵ نەخۆشیەکی تری هەبێ بۆ نمونە گورچیلەشی سست بێ یۆریا و کریاتینەکەی زۆر بەرز بێ و زۆر پێویست کات ئەم کەسە لە ڕێگای قەستەرەیەکەوە بۆ نمونە یاخود دانانی شەبەکە و باڵۆنێکەوە ژیانی ئەم کەسە پارێزراوتر بێت. بۆچی کە یۆریا و کریاتین بەرز بێت بۆ زۆرێک لە نەخۆشەکان قەستەرە ئەنجام نادرێ ئەمە چ پەیوەندییەکی پێوە هەیە؟ بەڵێ خۆی ئەنجام ئەدرێ بەڵام هەنێ شت هەیە بۆ چارەخوازەکە و کەسوکارەکەشی ڕۆن ئەکرێتەوە ئەو ماددەیە یان ئەو. بۆیە یان سوبغەی کە لە کاتی قەستەڕەیا بەکارئەهێندرێ خۆی گورچیلە ئەزیەت ئەیات و یوریا و کریاتینین بەرز ئەکاتەوە. بۆ کەسێک کە خۆی گورچیلەکانی تەواو نەبێت و ئەو مادەیەی بەیتێ لەوانەیە گورچیلەکانی بەرەو خراپتر بڕوات. لەبەر ئێوە لەبەر ئەوە هەموو ئەو نەخۆشانەی یان هەموو ئەو چارەخوازانەی کە پێویستیان بە قەستەڕە هەیە یان پێویستی بە CT scan ی ڕەنگاوڕەنگ هەیە کە هەمان مادەی تیا بەکارئەهێندرێ ئێمە پرس بە پزیشکانی پسپۆڕی گورچیلە ئەکەین. زۆر جار پێویست دەکات پێش ئەنجامدانی قەستەڕەکە و هەروەها لە دوای ئەنجامدانی قەستەڕەکەش بڕێکی زۆری مغەزی یان ژاناو وەربگرن. هەروەها هەنێک جار پێویست ئەکا پێش ئەنجامدانی قەستەڕەکە و دوای ئەنجامدانی قەستەڕەکەش شوشتنی گورچیلە ئەنجام بدرێ بۆ ئەو کەسانە بۆ ئەوەی ئەو مادەی کە ئەچێتە جەستەیەوە زووتر پاک بکرێتەوە. باش دکتۆر هەندێک کەس هەیە ئێوەی پزیشکی بەڕێز قەستەڕە یان شەبەکە و باڵۆنی بۆ ئەکەن ئەم کەسە دوای ئەوە ئەزانین ژیانی ئاسای ئەبێتەوە هەندێک کەسیش هەیە ترسێکی گەورە لەسەر ژیانی دروست ئەبێ ئەڵێ ئەگەر هەیە توش ببمەوە کامە ئەگەری هەیە زوو توش بێتەوە وە کامەش هەیە ئیتر بچێتەوە ژیانێکی ئاسایی و گرفتی بۆ دروست نەبێتەوە. هەرە زۆری ئەوانەی کە قەستەڕە و شەبەکە و باڵۆن ئەنجامەیەن یان نەشتەرگەری دڵی کراوە ئەنجامەیەن ئەتوانن لە دوای مانگێک بگەڕێنەوە سەر زۆربەی چاڵاکییەکانی ژیانیان لە دوای سێ مانگ بگەڕێنەوە سەر ژیانی ئاسایی خۆیان. باشە. هەرچەنە بۆ نمونە لە دوای نەشتەرگەری لەوانەیە هەنێ جۆری تری ئازار بەهۆی بڕینی ماسولکەیەکە، بوونی درزێکە لە پەراسوێک یان بڕینی عەسەبێک یان دەمارێکە، ئەمانە ئەبنە هۆی دروستبوونی ئازارێکی درێژخایەن، بەڵام ئەمە ئەوە ناگەیەنێ کە ئەو کەسە ناتوانێ بگەڕێتەوە سەر ژیانی ئاسایی خۆی و ناتوانێ بە ئاسایی وەکو هەر کەسێکی تر ژیان بکات. بەڵام ئەوانەی کە مەترسیی دووبارەبوونەوەی نیشانەکان و دووبارە گیرانەوەی خوێنبەرەکان و تووشبوونەوەیان بە نەخۆشیەکە هەیە، ئەوانەن کە لە دوای نەشتەرگەرییەکە بە تەواوی هەموو شتێک ئیهمال ئەکەن و دەرمان بەکار ناهێنن، ئەڵێ تازە من نەشتەرگەریم کردووە ئیتر دەرمانم بۆ چییە، یان توانای وەرگرتنی دەرمانی نامێنێ، بێزارە بێ دەرمانەکانی زۆرە، ئەگەڕێتەوە سەر ستایلی جارانی خواردن و جگەرە کێشان و. کۆنتڕۆڵ نەکردنی پەستانی خوێن و شەکرە و وازهێنان لە وەرزش. زۆر باشە دکتۆر زۆر کات بیستومە ئەڵێن فڵان کەس جەڵدەی دڵ و جەڵدەی مێشکیش بەیەکەوە لێی یاون ئەمە چۆن ئەم دوو جەڵدەیە بەیەکەوە دروست ئەبن ماکی کامیانە ئەوەی تریشیان دروست ئەکات؟ بەڵێ هەنێ جۆری جەڵدە هەیە جەڵدە خۆی بە واتای خوێن مەیین. باش. بەڵێ. بۆی هەیە ئەو خوێن مەیینە لە خوێنبەرەکانی دڵ و لە خوێنبەرەکانی مێشک و هەروەها لە شوێنی تری جەستەش بۆ نموونە قاچەکانە، خوێنبەری گورچیلەیە، خوێنبەری ڕیخۆڵەیە ڕووبات. لە هەر شوێنێک کە تو لە ناو خوێنبەرەکانا خوێن مەیین ڕوویا تووشی گیرانی بۆڕی خوێنەکان بوون ئەو بەشە خوێنی بۆ ناچێ. جا بۆی هەیە تەنها لە مێشکا بێ، تەنها لە دڵا بێ یان لە هەر شوێنێکی تر بێ. هەمان ئەو هۆکار و ئەو. risk factor انەی کە ئەبنە هۆی تووشبوون بە جەڵدەی دڵ، ئەبنە هۆی تووشبوون بە جەڵدەی مێشک و جەڵدەی سییەکان و جەڵدەی قاچ و ڕیخۆڵە و هەموو شوێنێکی تری جەستە. زۆر باشە دکتۆر لە کۆتاییا تۆ چ ڕێنماییەکت هەیە بۆ هاوڵاتیان چونکە هەمیشە وتراوە خۆپاراستن باشترە لە چارەسەر کردن چۆن خۆمان پارێزین بۆی کە بە دوور بین بە تایبەتر لە جەڵدە؟ بەڵێ ستایلی ژیان یان جۆری ژیان کردن جۆرێکی تەندروست بێت. وەرزش، کۆنتڕۆڵی کێشی لەش، هەروەها دوورکەوتنەوە لە جگەرەکێشان، دوورکەوتنەوە لەو خوانەی کە زیان بە جەستە ئەگەیەنن گۆشتی سوور زۆر تاوانبارە دکتۆر. بەکارهێنانی چەوری زۆر، خواردنی ڕێژەیەکی زۆری گۆشتی سوور بەتایبەتی ئەوەی کە چەوریشی لەگەڵە، هەروەها. ئەو کەسانەی کە تووشی ئازاری لەناکاوی سنگ ئەبن هۆکارەکەی هەرچی بێ باشترە کە سەردانی پزیشک بکەن و بەدوای هۆکارەکەیا بچن. دەستەکانت خۆش بێ سوپاس بۆ تۆ سوپاس بۆ ڕێنمایەکانێ بە هیوای تەندروستیەکی باش بۆ هەموو لایەک هیوادارین ئەم گفتوگۆیەشمان بۆ هەموو هاوڵاتیان و بینەرەکانیشمان جێگەی هۆشیاری و ڕێنمایی بێ بۆ ئەوەی کە بتوانین ئاگامان لێ بێت دووبارە سوپاس بۆ تۆ. سوپاس بۆ ئێوە و بۆ کوردسات هەروەها بۆ بینەرانیش کە کاتیان بێ بەخشی. زۆر زۆر سوپاس دەستەکانت خۆش بێ بچینە لای کۆمەڵێ.